زیادبوونی لە بەربردنی کۆرپەلا بەنهێنی لەلایەن کەسانی ناشارەزا بەرهەمی سیاسەتی جەمعیەتی ڕەژیم. هەوڵنێری مێر لە راپۆرتێکدا کە ڕۆژی سێشەممە 21 مانگی گوڵان بڵاوی کردەوە دەڵێ ساڵی ڕابردوو 220 هزار حاڵەتی لە بەربردنی کۆرپەلا لە ئێران ئەنجام دراوە کە تەنیا نزیکەی 6 هزار حاڵەتیان یاسایی بووە. ئەما ئامارە نیشانیدەدات کە ڕێژەی لە بەربردنی کۆرپەلا لە ماوەی ئەم ساڵانەی دوایدا سێ بەرابەر زیادی کردووە. محەممەد مهدی ئاخوندی سەرۆکی ئەنجومەنی کۆرپەڵەشناسی ئێرانیش ئاماژەی بە لەباربردن کردووە و وتویەتی بەهۆی ئەوەی کە لەباربردنی کۆرپەلا بە شاراوەی و بە نایاسایی بەڕێوە ئەچێت و قەدەغەیە ناکرێ ئامارگەلێکی وەک 800 یان 250 هزار لەباربردن لە ساڵدا بە قەتعی بزانین. ڕۆژنامەی قانونی چاپی ئێران لە راپۆرتێکدا کە بەم دوایانە بڵاوی کردوێتەوە بە شێوەی بەراوردی ئەڵێ کە ئەگەر لە هەر ناوچەیەکی تاراندا تەنیا 5 ناوەندی لە بەربردنی نایاسایی هەبێت، تاران بەگشتی خاوەنی 110 ناوەند و ئەگەر لە هەر ناوەندێکدا ڕۆژانە تەنیا یەک حاڵەتی لە بەربردنی نایاسایی ئەنجام بدرێت، مانگانە دەکاتە 3300 حاڵەتی لە بەربردنی کۆرپەلا لەم ناوەندانەدا. ناوەندەکانی لە بەربردنی کۆرپەلا لە ئێران بە شێوەی مامناوەند 3 میلیۆن تمەن بۆ ئەنجامدانی هەر حاڵەتێکی لە بەربردنی کۆرپەلا وەردەگرن کە بە سەرنجدان بە ئامارە بەراوردکاریەکان بە گشتی ڕقەمێکی نزیک بە 10 ملیارد تمەنی داهاتیان هەیە. بەڵام زیادبوونی بە خێرایی ڕێژەی لە بەربردنی کۆرپەلا بەنهێنی ڕووداوێکی لەخۆڕان نیە. ئەم دیادەیە ڕاست لە پەیوەند لەگەڵ سیاسەتی نوێی ڕژیم لە بواری تەنزیمی بنەماڵەدا گەشەی کردووە. نایاسایی بوونی لە بەربردنی کۆرپەلا لە ئێران دەبێتە هۆی ئەوەی کە ئەم کردارە لەلایەن کەسانێکی ناشارەزا و قازانجپەرستەوە ئەنجام بدرێت کە گەلێک مەترسی بە شوێنەوەیە. خوێنبەربوون، چەڵکردن، ناکارایی زۆری گورچیلەکان و لە هەندێک حاڵەتیشدا مردنی دایکان. لە ساڵی 1389 مەحموود ئەحمەدی نەژاد دروشمی دوو منداڵ بەسێ ڕەت کردەوە و ئەوی بە دروشمێکی ڕۆژاوایی دانا. هەروەها بەو بنەماڵانەی دەبنە خاوەنی منداڵی سێهەم و چوارەوم مژدەی بەستەی تەشویقی 1 میلیۆن تمەنیدا. هەڵبەت وەک گشت وعدە و بەڵێنە پوچ و بێناوەرەکەکانی دیکەی ئەمیش قەت بەکردەوە دەرنەهات. لە ساڵی 1392دا خامنەی سیاسەتەکەی ئەحمەدی نژادی درێژە پێدا و لە پەیامێکدا خوازیاری زیادبوونی جەمعیەتی ئێران تا ئاستی 150 میلیۆن کەس بوو. بە شوێن پەیامەکەی خامنەیدا دەرسەکانی پەیوەندیدار بە تەنزیمی بنەماڵە لە ناوەندە ئاموزشیەکان لابران و بە جێگەی ئەوان دەرسی ڕەوانشناسی زەواج و شکۆی هاوسەرداریان خستە دەستوری کارەوە. وەزارەتی بێداشتی ئێران ئەمەلیاتی بەرگردن لە دووگیانیان لە چەرخەی دانی خزمەتگوزاری گشتی لە ئێران لابرد. هاوکات هەموو خزمەتگوزاری پزیشکی و دەرمانیان لە بواری بەرگرتن لە دووگیانی نەخوازراویان هەڵگرت و تەنانەت هاوردەکردنی دەرمان و کەلوپەلی پێویست لەم بوارەشیاندا قەدەغە کرد. قوربانیانی ئەم سیاسەتە بەر لە هەموو کەس ژنانی بنەماڵە کرێکاریەکان و هەژارانی کۆمەلگا بوون کە لە لایکەوە لە وەسایلی سالمی بەرگرتن لە دووگیانی و ئاموزشی پێویست لەم بوارەدا بێبەش کراون و لە لایکی دیکەوە دەستیان بە ئیمکاناتی لە بەربردنی کۆرپەڵای بێمەترسی ڕانەدەگەیشت. کچانی تازەلاو کە بەبێ قانونی شەرع و سنەتە دواکەوتوەکان بە شووکردن ڕازی ببوون بە ئاوە سیاسەتێک لە حاڵێکدا کە خۆیان هێشتا قۆناغی منداڵیان تەواو نەکردبوو بەناچار منداڵێک و یان چەندین منداڵیان بە باوشەو بوو. لە پێڕۆکردنی وەها سیاسەتی جنایەتکارانەدایە کە شاهدی ئەوەین ڕێژەی لە بەربردنی کۆرپەلا بە شاراوەی ساڵ لەگەڵ ساڵ سێ بەرابەر دەبێت و ڕەنگە دایکانێکی بێبەشیش گیانی خۆیان لە پێناودا دابنن. لە بەرنامەی حزبی کۆمونیستی ئێراندا جەخت کراوەتەوەکە کۆمەلگای سەرمایەداری تەنیا دوو ڕێگەی لەبەردەم ئەو ژنانەدا کە بە نەخوازراوی دووگیان دەبن دانەوە لە بەربردن و یان تەحەمولکردنی بارودۆخی دژواری دەرونی، ئابووری و کۆمەڵایەتی لە ئەگەری هێشتنەوەی کۆرپەکەیاندا. هەژاری و بێتوانایی لە دابینکردنی ژیانی ئابووری منداڵەکان کۆسپی ڕاستەقینە و بەکردەوەیە کە هەبوونی منداڵ و ئاگاداری و پەروەردەکردنی دێخاتە سەر ڕێبەشداری ژنان لە ژیانی کۆمەڵایەتی و ئابووریدا و گرفتەکانی هەبوونی منداڵ بۆ ژنانی مجەڕەد دەبێتە هۆی ئەوەی کە گەلێک لە ژنان خوازیاری کۆتایی هاتنی دووگیانی خۆیان بن. لە ئەگەری نایاسایی بوونی ئەم کردارەدا ژنانی دووگیان ڕازی دەبن بە لەباربردنی کۆرپەلا لەلایەن کەسانی ناشارەزاوە لەژێر بارودۆخێکی نابێداشتیدا و یان سەرفکردنی هەزینەیەکی زۆر. بە لەبەرچاوگرتنی ئەم ڕاستیە دەبێ مافی لەباربردنی کۆرپەلا
اگر بیتو مترسی گیانی بو سر جنکه نبیتو تمنی زیاده لشازده حفده نبیت بو همو جنک برسمیت بناسریتو لبربردن مرجدار نیا ببریاری هیچ کسو لینکو بیچگل لخودی جنکه. کرداری لبربردنی کورپلا دبی لناونده پزشکی و درمانی رسمی کنده و لجر چاو دیری پزشکی پسپور ده و بخورایی انجام درید.